هەفتەیەك زیاترە خۆپیشاندان و ناڕەزایەتیەکانی هاوڵاتیان لە شارەکانی ناوەڕاست و باشووری عێراق لە دژی کەمی کارەبا و خزمەتگوزاریەکان بەردەوامە. لە ڕۆژی ئێنی ڕابردوشەوە خۆپیشاندانەکان پێیناوە تا قۆناغێکی نوێ و خۆپیشاندەران تووڕەتر بوون و گرژی لە نێوان هێزەمنەکان و خۆپیشاندەراندا ڕوویانداوە. خوێناویترین پارێزگا لە خۆپیشاندانەکانی یەکشەممە موسەنا بوو کە بەوتەی ڕۆژنامەنووسێکی و پارێزگایە کە بەکەهێنێنی ڕاگەیاندووە لە خۆپیشاندانەکەدا سێ کەس کوژراون و نزیکەی 200 کەسیش بریندار بوون کە 90 کەسیان لە هێزەمنەکان بوون. ئەوە جگە لە سوتاندنی بینای پارێزگا و چەندین بارگای حزبی و حکومی و فەرمانگە و ڕێکخراو لەلایەن خۆپیشاندەرانەوە. هاوکات سەرچاوەیەک لە شاری بەسرەوە بە کەهێنێنی ڕاگەیان خۆپیشاندەران چەند جارێک هەوڵیان داوە بچنە نێو بینای پارێزگای بەسرە و بەو هۆیەوە ڕووبەڕووبوونەوە لە نێوان هێزەمنەکان و خۆپیشاندەران دروست بووە. بە پێی زانیاریەکانیش دوو کەس کوژراون و دەیان کەسی دیکەش بریندار بوون. هەر لە چوارچێوەی خۆپیشاندانەکاندا لە ناسرەی خۆپیشاندەران هەوڵیاندا بچنە نێو بینای پارێزگا بەو هۆیەشەوە ڕووبەڕووبوونەوە دروست بوو. هاوکات لە دیوانێش خۆپیشاندەران گەماڕۆی بینای پارێزگاریانداوە و گرژی و ئاڵۆزی دروست بوو. لە نەجەفیش دوایەوەی هێزەمنەکان ویستیان بە هێزبڵاو بە خۆپیشاندەران بکەن ڕووبەڕووبوونەوە دروست بوو. لە کەربەلاش خۆپیشاندەران چوونە نێو بینای پارێزگاوە. هاوکات فەرماندەی پۆلیسی پارێزگای میسان ڕایگەیاند هێزەکانیان لە دەوروبەری کێڵگەنەوتیەکان و دەروازەکان و فەرمانگە حکومەکان و ناوەند و شوێنە گشتیەکانی پارێزگاکە بڵاو کردوەتەوە و بە هۆی خۆپیشاندانەکانیشەوە ژمارەیەک لە هێزەمنەکان بریندار بوون. خۆپیشاندەرانیش بینای قایمقامێت و ماڵی قایمقامیان سوتاندووە. دۆخی ئاڵۆزی خۆپیشاندانەکان وەزارەتی ناوخۆی عێراقی ناچار کرد باری نائاسایی ڕابگەیەنێ. بۆ ئەوەش سەرجەمێزەکانی لەو شارانە خستە حاڵەتی ئامادەباشییەوە بۆ هەر ئەگەرێک و پاراستنی دام و دەستگاکانی حکوومەت و بە پێچەند سەرچاوەیەکیش حکوومەتی عێراق جگەن لە بڵاوەپێکردنی هێزێکی زۆری ئەمنی چەندین تانک و زرێپۆشیشی لە نێو پارێزگاکانی ناوەڕاست و باشووری عێراق جێگیر کردووە. لەگەڵ ئەوەی بەشێک لە هێزەمنەکان ڕەت یەکەنەوە تەقیان لە خۆپیشاندەران کردبێ، بەڵام بەپێی چەند دیمەنێکی ڤیدیۆیی کە لە تۆڕە کۆمەڵایەتیەکانە بڵاو کراوەتەوە لە بەسرە و بەشێک لە پارێزگاکانی ناوەڕاست و باشووری عێراق دەرەکەوێت کە هێزەمنەکانی عێراق تەقەل لە خۆپیشاندەرانەکەن و ڕووبەڕوویانە بنەوە. لەبارەی سوتانی بارەگا حزبەکانیش لەیانە سیاسەکانی عێراق هەر یەکە و ئەویتریان تۆمەتبارەکە بەهاندانی لایەنگرانیان بۆ ئەوەی بارەگاکانیان بسووتێنن. لەو چوارچێوەشدا سەرکردەیەک لە هاوپەیمانی دەوڵەتی یاسا لە ئەنگرانی موقتەدا سەدر بە سوتانی بارەگاکانیان تۆمەتبارەکات و بە تەسفی حسابات ناویە باتوەڵێ لە خۆپیشاندانەکانی بەسرەدا ژمارەیەک لایەنی ناوخۆی هەنکانی لە ئەنگرانیانەدەن بۆ ئەوەی بارەگاکانی هاوپەیمانی دەوڵەتی یاسا بسووتێنن کە دەیانەوێت لەو ڕێگەی و بە ئامانجەکانی خۆیان بگەن. دەژڵێ باشترین نمونە ئەوەیە کە بارەگاکانی دەوڵەتی یاسا لە بەسرە سوتێنراون، بەڵام بارەگای زۆرێک لە حزبەکانی تر وەکو خۆیان ماونەتەوە.